کاکە پارەم داوە، هەموو شتم داوە و هەرچی قانونیە دەفعم کردووە، بەس فی سەبیلی ئینجازەکەم دەرێنن. کاک فاخیر سڵاوت لێبێت، دەمەوێت پێم بڵێی هۆکاری داخستنی چێشتخانەکەت لە شاری سلێمانی بۆچی دەگەڕێتەوە لایەن لیژنەکانی قایمقامیەتی سلێمانیەوە؟ بەس مۆڵەتم تەواو نەکردیە، خەریکین. باشە دەکرێت چێشتخانە بەبێ مۆڵەت کار بکات؟ دەکرێ، لۆ ناکرێ، ئەمە خەریکین کە چێشتخانەکەمان کردەوە دەچین مۆڵەت دەردەینین، کارتی دەردەین لۆ کارمەندەکان، هەموو کارمەندەکانم 60% کارمەندە، 30% کار هەموو کارتیان هەیە، ئەوەیت کە دەدێ دەدەڕوا جێگیر نابی، دەبی ڕابوەستی هەتا بزانین کێ سابت دەبی، ئەوجا ئەمە کارتەکەی لۆ دەرین، خۆ ناکرێت کارتی لۆی دەرینی دوو ڕۆژ بێ و ئیش بکا و بڕوا. باشە لە ماوەی ڕابردوو وا باس کرا باڵە خۆشەکەی فاخرێری لە شاری سلێمانی پەیوەندی بە فاخرێریەوە نەماوە. نا شتی وا نیە، هەموو باڵەکان ئی خۆمە، هەمووی شەراکەت و ئی خۆمە، شتی وا نیە. یعنی هەر پەیوەندی بە جەناب تۆ پەیوەندی بە جەنابمەوەیە و کە دایان خستیە مۆڵەتی تەندروستیم نییە، مۆڵەتی تەندروستی دوو پارێزەرم گرتیە، دوو مانگە خەریکن دەردەینن. ئایا من تاوانم هەیە؟ دوو مانگە خەریکن. کاکە پارەم داوە، هەموو شتم داوە و هەرچی قانونیە دەفعم کردووە، بەس فی سەبیلی ئینجازەکەم دەرێنن. تاخیر دەبی، ئینجازەکە تاخیر دەبی، ئەمن چ بکەم؟ ختای منی تێدا نییە، بەڵام ڕسمەکانی دایان نایە زیادە، لە بۆی ئەو ڕسمانەی ئەوان دایان نایە ڕسمی شتە فڕێدراوەکان. ڕۆژانە ئەوەمان هەیە فڕێ دەدەین، هەموو ڕۆژێ ئەمە ئەو لاچکە باڵەمان هەیە لەگە لاگە ڕەشی زبڵی، ئەو لاچکە باڵەکەی تێدایە و لەگە تەشتی لاچکە باڵە فڕێ دەدەین. نازم بە زمانی سلێمانی چ پێ دەڵێن، ڕێزم هەیە لە هەموویان. ئەو ئاخیری باڵ، ئاخیری باڵەکەی چی دەرێ، ئەوی شاپەڕەکەی ئەو فڕێ دەدرێ. یعنی ڕسمی شتە فڕێدرایەکانیان گرتیا هەلەساس پیسە. بابە بڕۆنە ناو مەتبەخەکەم، وەڵڵا ڕوونی لێ هەڵگرەوە، هەندە خاوێنە، هەموو جێکانیشم وەیە. باشە کاک فاخیر مادەم پاش ماوەیە بۆ فڕێدان بۆ لەوێ بووە؟ کاکە ئیش دەکا، بەیانی ئێستاوە ئیش دەکا، دەمەشکە فڕێ دەدا لە ناو ئیشێ، چوینە لە ناو ئیشی بەیانیان کە باڵەکان چا دەکەن، ئەدی خۆ لەوێن دەر نامینێتەوە. هەموو ڕۆژێ ئەمن ئەو باڵی فڕێ دەدەم، ئەو لاچکە باڵە ئێستاوا دەبڕن، ئەو لاچکانە فڕێ دەدەن و ئەویت کە دێن دەشۆنەوە و تاقی بە جوانی بە شازی دەشۆنەوە، هەتا تا تاقیم دەکرێت بە شازی بە خاوێنی، ئەو جامە دەدەینە خەڵکی. باشە لیژنەکانی قایمقامیەت دوای ئەوەی چێشتخانەکەتان داخست لە شاری سلێمانی ڕێکار چی دەگرنە بەر بۆ چێشتخانەکەتان بکەنەوە، یاخود چیان بە ئێوە وتووە؟ هیچیان بە ئێمە نەوتووە، جەماعەت وتیان ئینجازەتان نیە، ئینجازەش با دەرین نوتاوە، مە کێشەمان نیە. یانی ئینجازەکە دەربێنن؟ با دەرین باش، بەڵام ئەو ڕسمانەی کە بڵاو کراوە زیادە بوو، لەگەڵ ڕێزم زیادە بوو، ئەوە فڕێدراوەکانی باڵە خۆشکەینە فڕێدراو، ئەوە بەو جێژنەی 65 کەسیان بێ مووچە کرد، 65 منداڵە فەقیر لەوێ ئیش دەکا، خاترە چی وان دێی دەرێ وەرە کاکە ئەوەت هەڵەیە، سەر چاوم چا دەکەم، ئەوەت هەڵەیە بە چاوان چا دەکەم. شتەکان ئەوە ئێستا مەنجەرێکی پشووی، مەنجەڵێکی باڵە خۆشەکەی ماسیەکەی ئەوەی عومەر میشاوی لەسە یەک مەنجەڵی یەک کارمەند مەنجەڵەکەی فڕدایتە لایەکی، لە لایەکی فڕێداوە نەژوتیە، یەک مەطعەمی گەورە و گرانیان داخست. دەستیان خۆش بێ، ئەمە دەستخۆشیانێ دەکەین، بەس مەنجەڵەکە کاکە گوناعە، ئەو مەنجەڵە فڕێ دراوە، خۆ لەو مەنجەڵەی هیچ نادرێتە ئەو کابرایە، ئەو مەنجەڵە درایە 5-6 ڕۆژ فڕێ دراوە هەنە شوراوە. وەڵا جەرگم ژانی کرد کە دوێنێ ئیوانیان داخست، لەبەرەوەی شایانی داخستن نییە. بڕۆ شتە پاکەکانیان سەیرکەن، دوای شتە خراپەکان هەموو مەتعەمەکان. یعنی بە شتێکی کەم کاکە وەرە ئەوەت لێ قبوڵ ناکەم، بە چاوان چی ئەتوێری تەنفیز دەکەم، بەس نەک یەکسەر بەبێ قسێکسە پێت داخەن. من ئێستا گوتیان چ چێ لەوی چنار، گوتم چ بڵێم، ڕسمەکانیان دانا و تەواو، هیچ نا، دەستیان خۆش بی دایان خست و خەلاس براوە، هیچ دەکرێ؟ هیچ ناکرێ.